بە تامەزرۆییەوە بەڕێکردنی ڕۆژەکان دەژمێرێت تاکو بچێت بۆ ئەو شوێنەی بە درێژایی تەمەنی هیوای بۆ خواستووە. سبحان الله استغفر الله والحمد لله. مجدەی چوونە حەزیان پێداوە و لە خۆشیان نازانێت چۆن هەستی دەرببڕێت. یا الله هدایەتن بدەی خودایە. کەلوپەلو پێداویستی بە جێهێنانی فەرزەی حەزی کڕیوە و هەر لە ئێستاوە چاوەڕوانی زەنگە تەلەفۆنەکەی لێبدات و پێی بڵێن بەڕێکەوین بۆ سعودیا. سێ سارە بە تەمامە بێ چار سارە بە خوای خوای قسمەتن هەرگری مسیبن هەرگری خوای ئومەتی محەممەدی ڕەبی بە قسمەتی هەمە ببی خوای. پورە ڕابی بە پێی ناسنامەی باری شارستانی تەمەنی سەدەیەکی تێپەڕاندووە بەو پێیە تاکو ئێستا بەتەمەنترین کەس دادەنرێت لە هەرێمی کوردستان ئەمساڵ فەرزەی عەج ئەنجام بدات. ساتەمەنی گەورێ بەرێ قالبیشمی بەهێشای بە باکە بەخوای تا هەنووکەمی کانونەمەی ڕۆژێت دەستی دابوو سینگم تێشە و کم تێشی بەرێ هەریشە مەراق مێگرتی هەرەتمە حەزە ئیشاڵڵا بە ئیزنێ خودای ئەرەت. وای چەندم پێ خۆشە بڕۆم لە ئەومەکەومە دینی جوان بکەم زیارە تا لەسە بەردەوام دەمی بە زیکرە و ئەرکە ئاینەکانی بەجێ دەهێنێت. سپاس لۆت خوای گەورە سپاس لۆت. دەست بە دوعایە و دوعا دەکات تاکو خوای گەورە ئەم گەشتەی بۆ ئاسان بکات. دوعای لە ئومەتی محەممەدیەکە مەبێم یا ڕەبی خوای گەورە ئومەتی محەممەدی خوا سەلامەت بکا لە دەرد و بەرا دوور بن خوا ڕزقەکی هیممەت و ڕەحمەتیان لۆ بنێرینی شیفان لۆ بێلۆ هەموو هەموو ئومەتی محەممەدی لۆ مار و منداری لۆ سرماناش لۆ هەمە. ئەرێمە نەوێ نەخۆ ئەبا قربن ئەبا ماریفەت بن شەڕ و شوقەتەك عالەمێنەکان لۆ خۆوارن و تەك عالەمێ لە دەرد و بەرا دوور بن خوا نازیعوکە یەکچە مەکتەبێ خوا نازیعیکە ئیل ئیشەکی هەیە خوای لۆ بنێرینی ڕەبی خوا ڕزقی بدەتێ. پوڕڕابی دانیشتووی گوندی نزاریەی ناحیەی سمیلانە لە چۆمان زیاتر لە 20 ساڵە بە تەنیا لە خانوویەکی بچووکی قوڕدا لە گوندەکەی ژیان بەڕێ دەکات. دلم زۆری خۆشە ئەرێ والله. کەریم کەیفی NRT گوندی نزاریە.